سڵاوی خوداوەند ئیسای مەسیحی پیرۆز لە هەموو ئەزیزان، خۆشەویستان، برایان و خۆشکانی بەڕێزم، کەسانێکی لە ڕێگای live فەیسبوک، ئینستاگرام و کامرا لەگەڵمانن، با بەخێر بێن بۆ خزمەتی کەنیسەی کوردی لە هۆڵەندا لە شاری ڕوتردام. هیوادارین خوداوەند بە ڕوحی موقەدەسی، بە ڕوح پیروزی ئەمڕوژیش ئەو دەرفەتە کە پیمان بەخشیوە بە بەرەکەت، بە ستایش و بە گەورایی خۆی پرمان بکات لە هیز و پرمان بکات لە بەرەکەتی خۆی، ڕێگای ژیانمان ڕووناک بکات و لە ژیانمان سەرکەوتوومان بکات. خوداوەند پیروز و بەرەکەتدارە هەموو لایەک بکات ئەمڕۆژ بۆ ئەم خزمەتە. سپاسدان دەکەین کە ئەمڕۆژ لەگەڵمانین و ئەم خزمەتە بەردەوامە. نوێژێکی کۆر دەکەین بۆ دەستپێکردنی ئەم خزمەت و بە ناوی خوداوەندی موقەدەس پیرۆزی دەکەین. ئەی خوداوەند، ئەی باوکی ئاسمانی، سپاست دەکەین. سپاس بۆ ئەمڕۆژ، بۆ ئەم دەرفەتە کە پیمانی بەخشیدەی خوداوەند. با لە ژیری ستایشی، لە ژیری بەرەکەتی تو ئەی خوداوەند، لە ڕەحمەتی بی پایانی تو ئەی خوداوەند، ئەمڕوژیش ئەم خزمەتە بە دەستی تۆ دەسپیریم لە ووتار، لە سرودی ستایشی و سرودی ڕوحی لەگەڵمان بیت و بەرەکەتی خۆت پیمانی ببەخشیت بۆ بیسەران و بۆ بینەندانی ئەزیز و خوشەویست ببێت بە بەرەکەت و بە خۆشەویستی لەلایەنی ڕوحی موقەدەسی تۆ. بە ناوی موقەدەسی ئیسای مەسیحی پیرۆز ئەم نویژە بەرز دەکەین، ئامین و هەزاران جار ئامین. مەسیح ڕۆشنای ژیرم، توی سەرچاوەی ئەوینم، گەورم ئاواتە خوازم ڕووی پیرۆز ببینم. مەسیح ڕۆشنای ژینم، توی سەرچاوەی ئەوینم، گەورم ئاواتە خوازم ڕووی پیرۆز ببینم. بە خاچەکەت سەربەرزم، چاوەڕێیات ناواتم، دڵخۆشم بە ڕۆحی تۆ، خزمەتکاری نەوەتم. بە خاچەکەت سەربەرزم، چاوەڕێیات ناواتم، دڵخۆشم بە ڕۆحی تۆ، خزمەتکاری نەوەتم. مەسیح، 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 مەسیح ڕزگار کرم. مەسیح، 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 مەسیح ڕزگار کرم. مەسیح من بە تۆ ئەژیم، وەک هەوای پاک وای بۆ من، ئازاد کردم لە مەرگ، نەکەوتمە دەریای بێبن. مەسیح من بە تۆ ئەژیم، وەک هەوای پاک وای بۆ من، ئازاد کردم لە مەرگ، نەکەوتمە دەریای بێبن. بە خاچەکە سەربەرزم، چاوەڕێیات ناواتم، دڵخۆشم بە ڕۆحی تۆ، خزمەتکاری نەوەتم. بە خاچەکە سەربەرزم، چاوەڕێیات ناواتم، دڵخۆشم بە ڕۆحی تۆ، خزمەتکاری نەوەتم. مەسیح، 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 مەسیح ڕزگار. مەسیح هاوڕێی نزیکم دڵمت بۆ ئەکەمەوە تەماوم بۆ تۆ ئەژیم بەیت ناگۆڕمەوە مەسیح هاوڕێی نزیکم دڵمت بۆ ئەکەمەوە تەماوم بۆ تۆ ئەژیم بەیت ناگۆڕمەوە بەخاچەکە سەربەرزم چاوەڕێیات ناوەتم دڵخۆشم بە ڕۆحی تۆ خزمەتکاری نەوەتم بەخاچەکە سەربەرزم چاوەڕێیات ناوەتم دڵخۆشم بە ڕۆحی تۆ خزمەتکاری نەوەتم مەسیح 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 ڕزگارکردم مەسیح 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 ڕزگارکردم. بەنامی لە تەنگانە لە ناخۆشی ژیانە هیوا و پاڵپشتم هەر تۆی لە زەوی و ئاسمانە پەنامی لە تەنگانە لە ناخۆشی ژیانە هیوا و پاڵپشتم هەر تۆی لە زەوی و ئاسمانە بەخاچەکە سەربەرزم چاوەڕێیات ناوەتم دڵخۆشم بە ڕۆحی تۆ خزمەتکاری نەوەتم بەخاچەکە سەربەرزم چاوەڕێیات ناوەتم دڵخۆشم بە ڕۆحی تۆ خزمەتکاری نەوەتم مەسیح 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 ڕزگارکردم مەسیح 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 ڕزگارکردم. ئیمە گیانێکین لە یەک جەستەدا وەک شێر و ئاواز لە یەک بەستەدا ئیمە گیانێکین لە یەک جەستەدا وەک شێر و ئاواز لە یەک بەستەدا دنیا ناتوانێ لێکمان کاتەوە دنیا ناتوانێ لێکمان کاتەوە مەگەر خوا بوو خۆی بێمان باتەوە مەگەر خوا بوو خۆی بێمان باتەوە ئیمە پەروەردەی یەک ڕوو گیانین بوو یەک مەبەست و بوو یەک پیناوین ئیمە پەروەردەی یەک ڕوو گیانین بوو یەک مەبەست و بوو یەک پیناوین لەناو یەکتردا تواوینەوە لەناو یەکتردا تواوینەوە ڕێبواری یەکڕێن گیانابینەوە ڕێبواری یەکڕێن گیانابینەوە ئیمە گیانێکین لە یەک جەستەدا وەک شێر و ئاواز لە یەک بەستەدا ئیمە گیانێکین لە یەک جەستەدا وەک شێر و ئاواز لە یەک بەستەدا دنیا ناتوانێ لیکمان کاتەوە دنیا ناتوانێ لیکمان کاتەوە مەگەر خوا بوو خۆی بێمان باتەوە مەگەر خوا بوو خۆی بێمان باتەوە پەیمانمان داوە تا لە ژینا بین. کاتیک بیەکتر نابین، چونکە لەو دنیاش یەکرابینەوە، چونکە لەو دنیاش زیندوو بینەوە، هەروەکو ئێستا یەکاگرینەوە، هەروەکو ئێستا یەکاگرینەوە. ئیمە گیانێکین لە یەک جەستەدا، وەک شعر و ئاواز لە یەک بەستەدا. ئیمە گیانێکین لە یەک جەستەدا، وەک شعر و ئاواز لە یەک بەستەدا. دنیا نەتوانێ لێکمان کاتەوە، دنیا نەتوانێ لێکمان کاتەوە، مەگەر خوا بوو خۆی بمان باتەوە، مەگەر خوا بوو خۆی بمان باتەوە. ئیمە پەروەردەی یەک ڕوو گیانین، بوو یەک مەبەست و بوو یەک پیناوین. ئیمە پەروەردەی یەک ڕوو گیانین، بوو یەک مەبەست و بوو یەک پیناوین. لەناو یەکتردا تواوە بینەوە، لەناو یەکتردا تواوینەوە، رێبواری یەکرێن یەکراگرینەوە، رێبواری یەکرێن جیانابینەوە، رێبواری یەکرێن جیانابینەوە، رێبواری یەکرێن جیانەبینەوە. ئامین. سڵاو و بەزەیی ئاشتی و پیرۆزی خوداوەند خودای باوک خودای ڕۆڵە و خودای ڕۆحی پیرۆز لە عیسای مەسیحی پیرۆز لە هەموو ئێوەی خۆشەویست بێت. با قسەی زمانم و لێکدانەوەی دڵم جێی ڕەزامەندی خوداوەند بێت، ئەو خودایەی کەوا ڕزگارمان دەکات و ئاشتی و پیرۆزە. هەموو یارمەتیەکی ئێمە و چاوەڕێی ئێمە، هەموو پیرۆزیەکی ئێمە، هەموو خۆشەویستی و ئاشتیەکی ئێمە تەنها لەلایەن ئەو خوداوەندەیە ئەوەی دروستکەری ئەرز و ئاسمانە. ئامین. من حەز دەکەم لەم خزمەتە پیرۆزە، خزمەتی کەنیسەی کوردی لەگەڵ ئێوە دا ڕاسپاردەکە بخوێنمەوە، شەریعەتی خوداوەند، ئەو شەریعەتەی کەوا خوداوەند پێشکەشی کرد یەکەم جار بۆ جوولەکە و دوای ئەوە بۆ هەموو جیهان. ئەو شەریعەتەی کەوا ئێمە وەکو کورد ئەمڕۆ لەسەری پابەندین و لەسەری دەڕۆین، گوێی لێ ڕابگرین با بەیەکەوە لەگەڵ یەک خوداوەند دەفەرموێت لە وشەکانی لە پەرتووکی پیرۆز، من خوداوەند خوداتم، لە بەرامبەر من نابێت هیچ خودای دیکە بپەرستی، ناوی خوداوەند خودای خۆت بۆ شتی پووچەڵ بەکار مەهێنە. یادی ڕۆژی شەبەت بکە، ئەو ڕۆژە بە پاک و پیرۆزی ڕابگرە. ڕێزی دایک و باوکت بگرە. مەکوژە. داوێنپیسی مەکە. مەدزە. بە درۆ شایەتی لەسەر نزیکەکەت مەدە. چاو مەبڕە ماڵی نزیکەکەت. چاو مەبڕە ژن و پیاوی نزیکەکەت. پیاوانی شەریعەت و فەریسییەکان پرسیاریان لە عیسای پیرۆز کرد و وتیان، چ ڕاسپاردەیەک گەورەترین ڕاسپاردەیە گەورەم؟ مەسیحی پیرۆزیش وەڵامی دانەوە و فەرمووی، خوداوەندی خودات بە هەموو دڵ و بە هەموو بیر و بە هەموو گیانت خۆش بوێت. ئەمە یەکەم ڕاسپاردەیە، دووەم ڕاسپاردەشیان ئەوەیە، ئەوەی لێت نزیکە وەک خۆت خۆشت بوێت. جا هەموو شەریعەتی خوداوەند بەم دوو ڕاسپاردەیە بەندە. ئەوەی گوێی هەیە با گوێ بگرێت. ئامین. ئێمە وەکو کەنیسەی کوردی عەقیدە و باوەڕمان دەخوێنینەوە لە کەنیسەی کوردی هەموو جارێک کە کۆ دەبینەوە. من حەز دەکەم لەگەڵ ئێوەی بەڕێزیشت بڕوانامەی باوەڕمان، عەقیدەمان ئێمە بە چییە وەکو کەنیسە، وەکو باوەڕدار. ئەو کەنیسەیەی لە هەموو جیهان باوەڕی بەم عەقیدەیە کە بەڕێزت ئێستا گوێت لێ دەبێت، ئەمە باوەڕ و عەقیدەی ئێمەیە کە دەفەرموێت، من باوەڕم بە خودای باوک هەیە، خودای بەهێز و بەتوانا، خودای دروستکەری ئەرز و ئاسمان. من باوەڕم بە عیسای مەسیح هەیە وەکو باوەڕدار کە عیسا ڕۆڵەی خودایە و گەورەمانە. ئێمەی باوەڕدار باوەڕمان بەوەیە کە مەریەم دایکی عیسایە، مەریەم کچ بوو لە ڕێگەی ڕۆحی پیرۆز، مەریەم سکی پڕ بوو، عیسا لەدایک بوو. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە عیسای مەسیح لە ژێر دەستی پنتیۆسی پیلاتۆس زۆر ئازاری کێشاوە و لە خاچ دراوە، نێژرا لە ناو گۆڕ، ڕۆیشت بۆ دنیای مردووان، بەڵام عیسای مەسیح کە بەهێزتر بوو لە دنیای مردووان، بۆیە لە سێیەم ڕۆژ زیندوو بووەوە و هەستایەوە لە نێو مردووان. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە عیسای مەسیح بەرز بووە بۆ ئاسمان، گەڕایەوە بۆ لای خودای باوک، ئێستا لە دەستەڕاستی خودای باوک دانیشتووە، خودای بەهێز و بەتوانا. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە لە کۆتایی زەمانە عیسای مەسیح دەگەڕێتەوە بۆ سەر زەوی تاوەکو حوکم بدات بەسەر زیندووان و مردووان. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بە ڕۆحی پیرۆز هەیە. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە ما عیسای پیرۆز کەنیسەی دروست کردووە، کەنیسەش ماڵی خودایە، ماڵی عیسایە، ماڵی ڕۆحی پیرۆزە کە شوێنی کۆمەڵی باوەڕدارانە. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە مرۆڤ هەمووی تاوانبارە. بە باوەڕهێنان بە عیسای مەسیح خودا لە تاوانی هەموو مرۆڤێک خۆش دەبێت. ئێمەی باوەڕدار و کەنیسە باوەڕمان بەوە هەیە کە لە کۆتایی زەمانە عیسای مەسیح حوکم دەدات بەسەر زیندووان و مردووان. ئێمە باوەڕمان بەوە هەیە کە لە کۆتایی زەمانە هەموو مردووان لە گۆڕ هەڵدەستنەوە. ئێمەی کەنیسە و باوەڕداران باوەڕمان بەوە هەیە کە هەر کەسێ باوەڕ بە عیسای مەسیح بهێنێ ژیانی هەتاهەتایی بەدەست دەهێنێت، واتە ژیانی بەهەشتی بەدەست دەهێنێت. ئامین. بە ناوی خوداوەند با لەگەڵ یەکتری بخوێنینەوە لە پەرتووکی پیرۆز، لە وشەی پیرۆز کە ئەمڕۆ لە ئەفەسوس یەکە، حەز دەکەم لەگەڵ ئێوە گیانمان، ڕوح و دڵمان پڕ بێت لە بەرەکەت و پیرۆزی خوداوەند لە کاتی خوێندنەوەی پەرتووکی پیرۆز و ڕوونکردنەوەی وشەی خوداوەند لە پەرتووکی پیرۆز. من حەز دەکەم لەگەڵ ئێوە بخوێنمەوە لە ئەفەسوس دوو لە ئایەتی یەکەوە هەتاوەکو ئایەتی 22. لە پۆڵسەوە نێرراوی عیسای مەسیح لەسەر خواستی خودا بۆ خوشک و برا پیرۆزەکان، بۆ خوشک و برا باوەڕدارەکان لە عیسای مەسیح کە لە شاری ئەفەسوسن. با بەرەکەت و ئاشتی خوداوەند خودای باوکمان لە عیسای مەسیح لەگەڵ هەموو لایەک بێت. پیرۆزە خودای باوکی عیسای مەسیحی خوداوەندمان، ئەوەی پیرۆزی کردووین بە هەموو پیرۆزییەکی ڕۆحی لە ئاسمان لە عیسای مەسیحدا. هەروەک پێش دروستکردنی جیهان خوداوەند هەڵیبژاردین هەتاوەکو پاک و پیرۆز و بێ کەموکوڕی بین لەبەردەمی. ئەو، واتە خوداوەند بە خۆشەویستی پێشتر دیاری کردین بەپێی خواست و خۆشحاڵی خۆی، تا بمانکا بە ڕۆڵەی خۆی بەهۆی عیسای مەسیحەوە. بۆ ئەوەی ستایشی بکەین بۆ ئەو بەرەکەتە شکۆدارەی بە خۆڕایی داوێتی پێمان بەهۆی ڕۆڵە خۆشەویستەکەیەوە، ئێمە لە مەسیح کڕاینەوە، بە خوێنی ئەو گوناحمان بەخشرا. ئەمەش بەپێی خۆشحاڵی خۆمان نەبوو، بەڵکو لەلایەن خوداوە بوو دەستنیشانی کردین. هەروەها با بچینە سەر ئەفەسوس دوو لە ئایەتی هەشت و نۆوە بۆ ئێوەی دەخوێنمەوە، خودا بە بەرەکەت بەهۆی باوەڕتان ڕزگاری کردن، ئەمەش لە ئەنجامی کاری چاکەتان نەبوو، ئەمە لە ئەنجامی هەوڵدانی خۆتان نەبوو، بەڵکو دیاری خودا بوو. هەروەها بەهۆی کردار نەبوو تا یەکێ بتوانێت شانازی پێوە بکات. ئێمە کرداری خوداین، ئەو دروستی کردین لە عیسای مەسیح بۆ کاری چاکە، ئەوەی خودا لە پێشا ئامادەی کردووە بۆمان تا لەسەری بڕۆین. لەبەر ئەوە با بیرتان بێتەوە، ئێوە لە پێشا بە لەش جوولەکە نەبوون، پێتان دەوترا خەتەنەنەکراو لەلایەن ئەوانەی لەشیان بە دەست خەتەنە کراوە. ئەو کاتە بێ مەسیح بوون، دوور بوون لە کۆمەڵەی گەلی ئیسرائیل، هەروەها بێگانە بوون سەبارەت بە پەیمانەکانی بەڵێن. هیچ هیوایەکتان نەبوو. بێ خودا بوون لەم جیهانە. بەڵام لە عیسای مەسیح هەرچەندە دوور بوون، ئێستا نزیک بوونەوە بەهۆی خوێنی مەسیح. مەسیح ئاشتیی ئێمەیە. جوولەکە و ناجوولەکە، کردار جوولەکە و ناجوولەکەی کرد بە یەک، دیواری دوژمنایەتی ڕووخاند کە لە یەکتری جیا دەکردنەوە. بە پووچەڵکردنەوەی شەریعەتی ڕاسپاردەکان و ئەرکە ئایینیەکان کە لەشی خۆی تا لە هەردووکمان لە خۆیدا مرۆڤێکی تازە دروست بکات و ئاشت بێتەوە. ئەمە هەردووکیانی لەگەڵ خودا ئاشت کردەوە، بە خاچەکەی کۆتایی بە دوژمنایەتی نێوانیان هێنا و کردنی بە یەک لەش. مەسیح هات و مزگێنی ئاشتی بۆتان هێنا کە دوورن، هەروەها بۆ ئەوانەی نزیکن. چونکە ئێمە هەردوو لامان جوولەکە و ناجوولەکە، واتە کورد بی، عاڕەب بی، تورک بی یاخود فارس بی، بەهۆی مەسیح لە یەک ڕۆحین و دەچینەوە لای خودای باوک. ئیتر ئێوە لەمەولا نامۆ و بێگانە نین، بەڵکو ئێستا هاوڵاتین لەگەڵ خوشک و برا پیرۆزەکان، سەر بە بنەماڵەی خودان، دروستکراو لەسەر بیناغەی نێرراوان و پێغەمبەران، عیسای مەسیح خۆی بەردی بیناغەکەیەتی. ئەوەی بەو هۆیەوە هەموو خانووێک، هەموو لەشێک بە عیساوە بەندە و ڕایدەگەیەندرێ بە تەواوی و تەواوی دەکات، تا ببێ بە پەرستگایەکی پیرۆز لە خوداوەند، بەهۆی ئەوەوە ئێوەش بەشێکن لە خانووی خودا تیایدا نیشتەجێ دەبێت لە ڕۆحی پیرۆزی خودا. ئامین. تا ئێرە خوێندنەوەی پەرتوکی پیرۆز دوو ئایەت زۆر جوان و پیرۆزن لای من کە من حەز دەکەم چەند ڕوونکردنەوەیەک لەسەر ئەم دوو ئایەتە بدەم خوداوەند دەفەرمێت لە ئایەتی هەشت و نۆ لە بەشی دووەم لە ئەفسوس خودا بە بەرەکەت بەهۆی باوەڕتان ڕزگاری کردن، ئەمەش لە ئەنجامی هەوڵدانی خۆتان نەبوو، بەڵکو دیاری خودا بوو، هەروەها بەهۆی کردار نەبوو، تا یەکێک بتوانێت شانازی بە خۆیەوە بکات. لەم ئایەتانە دەخوێنینەوە کە ئێمە، من، ڕزگارم بووە نەک بەهۆی کاری چاکە، نەک بەهۆی اعمال صالحە، نەک بەهۆی ئەوەی کە زۆر چووم بۆ کەنیسە یاخود زۆر پەرتوکی پیرۆزم خوێندەتەوە یاخود زۆر چووم بۆ مزگەوت یاخود زۆر کتابم خوێندەتەوە یاخود زۆر کاری چاکە و خێر و خێراتم کردووە ڕزگارم دەبێت. نەخێر هیچ کەسێک ڕزگاری نابێ بە کاری چاکە، لەم ئایەتانە وا دەفەرموێت هیچ کەسێک بەهۆی کاری چاکە و بە اعمال صالحە بە شتی جوان بۆ خودا بەم شێوەیە ڕزگاری نابێت. دەڵێت نەک لەبەر ئەوەی تۆ ڕزگارت بووە، نەک لەبەر ئەوەی تۆ ڕزگارت بووە من ڕزگارم بووە بەهۆی کرداری چاکم، نەخێر ئێمە ڕزگارمان بووە بە ئیمانمان، بە ئیمانمان بە عیسای مەسیحی پیرۆز. کاتی خۆی کە ئیمانمان بە عیسای مەسیح نەبوو، کاتی خۆی کە باوەڕدار نەبووین بە عیسای مەسیح و لەسەر ڕێبازی عیسا نەبووین، زۆر باوەڕمان بە کاری چاکە هەبوو، زۆر باوەڕمان بە کاری باش هەبوو، دەمانگۆ ئەگەر کاری بکەین، ئەگەر خێری بکەین، خێر و خێراتی بکەین، دەستی فەقیر و هەژار بگرین، ئەو کاتە لەوانەیە خودا قبوڵمان بکات و ببین بە بەهەشتی. یەعنی کارە باشەکانت دەژمێردرا لە لایەن خودای و کارە خراپەکانیشت دەژمێردرا لە لای خودای، ئەگەر کارە باشەکانت زۆر بایە ئەو کاتە لەوانە بوو لەوانە بوو تۆ بچی بۆ بەهەشت یاخود نا. بەڵام ئێستا کە باوەڕمان بە عیسای مەسیح و بە وشەی پیرۆز هەیە، پەرتوکی پیرۆز، خودا دەفەرموێت هەموو مرۆڤێک بێ تاوان دەبێ و ڕزگار دەبێت تەنها بە ئیمان بە عیسای مەسیحی پیرۆز. واتە تەنها تۆ لەم دەقەیە ئێستا کە گوێت لە دەنگی منە باوەڕ بە عیسای مەسیح بهێنە، بە فەرموودەکانی بهێنە، باوەڕ بە لەخاچدانی عیسا بهێنە تۆ ڕزگارت بووە. ئێستا باوەڕت بە عیسای مەسیحی پیرۆز بهێنە، بەو کارانەی کەوا مەسیح کردی ئیتر تۆ ڕزگارت بووە. مرۆڤ بە کاری چاکە ڕزگاری نابێت، چونکە چەند کاری چاکە بکەی ئەوەندە کاری خراپەش دەکەی. ئەی مرۆڤ، خوداوەند دەفەرموێت، ئەی مرۆڤی بەدبەخت، ئەی مرۆڤی زەلیل و تاوانبار، بیر بکەوە لەوەی کەوا خوداوەند بۆتی کرد. ئەوەی کەوا خوداوەند کردی ئەویش ئەوە بوو لەسەر ئەم خاچە پیرۆزە، پیرۆزترین زات هەڵواسرا لەسەر ئەم خاچە، ئەویش عیسای مەسیحی پیرۆز بوو. هەر کەسێک باوەڕی پێ بهێنێت قەت شەرمەزار نابێت. هەر دینێک، هەر قەومێک، هەر میللەتێک باوەڕ بە مەسیح بهێنێت و باوەڕی پێ هینابێت تا ئەو دەقەیە شەرمەزار نەبووە و شەرمەزار نابێت. چونکە باوەڕهێنان بە عیسای مەسیحی پیرۆز واتە ئاشتی، واتە خۆشەویستی، واتە ژیانی تەبایی، واتە ژیانی دوای ئەم ژیانەشت تەئکیدی و مسۆگەری. چونکە مەسیح دەفەرمێت، ئێوە ڕزگارتان دەبێت، ژیانی بەهەشتی، ژیانی ئەبەدی، ژیانی بەهەشتی و ژیانی ئەبەدی بەدەست دەهێنن تەنها لە ڕێگەی باوەڕتان بە عیسای مەسیحی پیرۆز. بە کاری چاکە ڕزگاربوون نییە و مەحاڵە، تەنها باوەڕهێنان بە عیسای مەسیحی پیرۆز ژیانی بەهەشتی و ژیانی هەتاهەتایی بەدەست دەهێنین لەلای خودا. کاتی خۆی ئەوە باوەڕمان بوو بەو شێوەیە کە باوەڕمان بە کردار بوو، کاتی خۆی باوەڕمان بە خێرات بوو، کاتی خۆی باوەڕمان بە چاکە بوو، کاتی خۆی باوەڕمان بەوە بوو کەوا لەوانەیە ئەگەر ئیشی زۆر باش بۆ خودا بکەین ئەو کاتە ڕزگارمان دەبێت. بەڵام خوای گەورە لە پەرتوکی پیرۆز دەفەرموێت، هەر کەسێک باوەڕ بە کرداری چاک بکات ڕزگاری نابێت. کاری چاکە چاکە، کاری باشە باشە، خێر دەکەی شتێکی چاک دەکەی، بەڵام نەک لەبەر ئەوەی خێر بکەی و کاری چاکە بکەی هەتاوەکو خوای گەورەش چاکەیەکت لەگەڵ بکات بۆت بۆ ئەوەی بتباتە بەهەشت و ڕزگارت بکات. ئەگەر بێت و ئەم خودایە خودایەک بێتن بە کاری چاکەکانت ڕزگارت بکات، ئەوکاتە نابێتە خودایەکی حەقانی. ئەو کاتە نابێتە خودایەکی خۆشەویست و بە بەزەیی. خوداوەند، ئێمە باوەڕمان بەوەیە کە هەموو مرۆڤێکی بە بێ جیاوازی خۆش دەوێت. خودا لەسەر کردار، لەسەر کردار و کردارە چاکەکانمان ئێمەی خۆش ناوێت. خودا ئێمەی خۆش دەوێت و خۆشەویستییە لەبەر ئەوەی ئێمەی خەلق کردووە، بە خۆشەویستی ئێمەی خەلق کردووە. لە خۆشەویستییە گەورەکەی خۆی بۆ ئێمە ئێمەی خەلق کردووە، نەک لەبەر ئەوەی ئێمە کاری چاکی بۆ دەکەین ئەو خۆشی دەوێین. جا بۆیە بەڕێزانم، خوداوەند دەفەرموێت، هەر کەسێک بیەوێت ڕزگاری بێت، ڕزگاربوون تەنها لە ڕێگەی عیسای مەسیحە، چونکە خوداوەند دەفەرموێت، من مەسیحم نارد، هات بۆ جیهان و لە خاچ درا بۆ تاوانباران. هەر کەسێک کە خۆی بە تاوانبار بزانێت، باوەڕ بە عیسای مەسیح بهێنێت، بەو کارەی مەسیح کردی لەسەر خاچ، ئەوە بە باوەڕهێنان بە ئیمان بە عیسای مەسیح ئەوە ڕزگاری دەبێت و بە دڵنیاییەوە ڕزگاربوون ڕزگاری بۆ بەهەشت ئەو کەسە حاسڵی دەکات بە ناوی عیسای مەسیحی پیرۆز. بۆیە لە ئایەتی هەشتەم خوداوەند دەفەرموێت، بە بەرەکەت بەهۆی باوەڕتان، بە بەرەکەت بەهۆی ئیمانتان خودا ڕزگاری کردن لە عیسای مەسیحی پیرۆز نەک لەبەر ئەوەی کاری چاکەتان کرد خودا ڕزگاری کردن، نەخێر خودا ڕزگاری کردن لەبەر ئەوەی باوەڕتان بە عیسای مەسیحی پیرۆز بوو. ئەم باوەڕهێنانەش لەلایەن خوداوەندەوە عیسا پێشکەش کرا وەکو دیاری، ئەمە بەزەیی خودا بوو، ئەمە دیاری خودا بوو بۆ هەر کەسێک کەوا باوەڕی پێ بهێنێ بەو کارە پیرۆزەی کەوا خودا کردی. مرۆڤ بە پابەندبوون بە شەریعەت و گوێڕایەلبوون بە شەریعەت ڕزگاری نابێت. مرۆڤ تەنها بە باوەڕهێنان بەو کارەی کە خودا کردی لە عیسای مەسیحی پیرۆز لەسەر خاچ، تەنها مرۆڤ ڕزگاری دەبێت. لە ئەفەسوس دوو هەر ئایەتی 18 دەڵێت چونکە هەردوو لامان جوولەکە و ناجوولەکە، واتە تۆ جوولەکەی یاخود ناجوولەکەی، کوردی یان عەڕەبی، فارسی یاخود تورکی، بەهۆی مەسیح لە یەک ڕۆح، لە یەک ڕۆح و لە یەک باوەڕ هەموو کەسێک، هەموو قەومێک دەگەڕێتەوە لای خوداوەند بەهۆی باوەڕهێنان بە عیسای مەسیحی پیرۆز. پەرتوکی پیرۆز دەفەرموێت، ئیتر ئێمە ڕێگامان کراوەیە بۆ لای خودا، خودا ڕێگاکانی خۆی بۆ ئێمە ئاشکرا کردووە، خودا ڕێگاکانی خۆی بە ئێمە نیشان داوە. بۆیە زۆر گرینگە تۆ لەم کورتە وتارە تۆ خۆت بناسی، بەڵام تۆ خۆت تەنها دەناسی کاتێک خودا دەناسی لە ژیانت. خودا چۆن دەناسی؟ لە عیسای مەسیحی پیرۆز. ئەو پیرۆزیە عیسای مەسیح بوو لە خودا، لە لای خودا هات بۆ سەر زەوی، خودای ڕاستی، خودای ئاشتی و خودای پیرۆزی بە ئێمە نیشاندا، ئینجا دوای لە خاچدان و مردن و هەستانەوەی لە ناو گۆڕ، بەرز بووەوە بۆ ئاسمان و گەڕایەوە بۆ شوێنەکەی خۆی، ئەو شوێنەشی کە لای خودا بوو، لە دەستەڕاستی خودا ئێستا دانیشتووە تا ئەم دەقەیە نەمرە. پەرتووکی پیرۆز دەفەرموێت، ئیتر ئێمە ڕێگامان کراوەیە بۆ لای خودا. بەڵێ بەڕێزانم، کاتی خۆی باوەڕمان، بیر و بۆچوونمان وابوو کە خوداوەند زۆر زۆر دوورە لێمان. کاتێ خۆی بیرمان لە خودا دەکردەوە کە خودا زۆر زۆر گەورەیە، بەڵام وازح نەبوو لە بەرچاومان خوداوەند چۆنە و کێیە و کەسایەتیەکەی چییە. ئەمڕۆ بۆمان دەرکەوت لە عیسای مەسیحی پیرۆز خودا خەڵاسە، خودا ڕزگارییە، خودا ڕێگەی تەواوی بە ئێمە نیشاندا لە عیسای مەسیحی پیرۆز. خودا کاتی خۆی لای ئێمە وازح نەبوو، لەبەر ئەوە هەر کەریکی خەریکی کارکردن بووین بۆ خودا، خەریکی بەڕۆژوو بوون بووین، خەریک بووین کتاب بخوێنینەوە، خەریکی کاری چاکە بووین، خەریکی خێر و خێرات بووین، خەریکی عەبدایەتی بووین بۆ خودا، بۆ ئەوەی خودا لێمان ڕازی بێت. بەڵام خودا ئەمڕۆ لە وشەی پیرۆز پێمان دەفەرموێت، خودا بە کردار و بە ئەعمال لێمان ڕازی نییە و یاخود ڕازییە. خودا بە باوەڕمان بە عیسای مەسیحی پیرۆز لە ئێمە ڕازییە و خودا هەر لە تۆ ڕازییە، چونکە خودا تۆی خۆش دەوێت. خودا لە تۆ ڕازییە چونکە خودا خۆی خۆشەویستییە. ئێستا لە عیسای مەسیحی پیرۆز خودا پیرۆزی کردین. خودا ڕوون و ئاشکرایە لەبەرچاومان ئەو خودایە کێیە، چونکە مەسیحی پیرۆز هات بۆ سەر زەوی فەرمووی خودا خۆشەویستییە، خودا ئاشتییە. هەر کەسێک لە خوداوەند بچەسپێت و خودا بناسێت هەرگیز هەرگیز ڕق و کینە لە دڵیدا نییە. هەر کەسێک کەوا عیسای مەسیح بناسێت، ئەو کاتە لە ئاشتی و خۆشەویستی خودا دەژیت. جا بۆیە ئێمە با مەسیح بناسین، کە مەسیحمان ناسی ئەو کاتە خوداش دەناسین. کاتی خۆی کەوا شێوەی خودا لەبەرچاومان وازح نەبوو، لەبەر ئەوەی تەنها خەریکی ئەعمال و کاری چاکە بووین بۆ خودا، خەریکی عەبدایەتی بووین. ئەمڕۆ لە عیسای مەسیحی پیرۆز خەریکین ببین بە ڕۆڵەی خودا. مەسیح وتی ئیتر لەمەودوا ئێوە عەبد نین، ئیتر لەمەودوا ئێوە ڕۆڵەی خودان، چونکە ڕۆڵە دەزانێت باوکی چۆنە و کێیە باوکی، کەسایەتیەکەی کێیە. ئەمڕۆ ئیتر تۆ باوەڕت بە عیسای مەسیحی پیرۆز هێنا، ئیتر ئەمڕۆ تۆ دەبیە ڕۆڵەی خودا. پەرتوکی پیرۆز فێرمان دەکات و ئیمانمان بە عیسای مەسیح بە شێوەیەکی تر ئیمانمان پێی هەبێت. پەرتوکی پیرۆز فێرمان دەکات کەوا عیسای مەسیحی پیرۆز ڕۆڵەی خودایە، عیسای مەسیحی پیرۆز ڕێگەی ڕزگارییە بۆ هەموو ئەو کەسانەی کە باوەڕی پێدێنن، عیسای مەسیح ڕێگەی نەجاتییە، ڕێگەی ئاشتییە، ڕێگەی ئازادییە. بۆیە ئەگەر تۆش دەتەوێت لەو ڕێگەی ئازادی و خۆشەویستی و تەبایی بژی، باوەڕ بە عیسای مەسیحی پیرۆز بهێنە. خوداوەند بە هەموو جوانی دروست کرد، ئەرز و ئاسمانی دروست کرد، زۆر بە ڕێکوپێکی هەموو شتێکی بە جوانی دروست کرد. ئینجا ئەوە بوو ئەوەی کەوا نیشانمان بداتن ئەو لێمان نزیک بێتەوە و ئەو شتە جوانانەی کەوا لە جیهانە بۆ ئێمەی دروست کردووە خوداوەند هەموو شتێکی جوان، هەموو شتێکی پاک، هەموو شتێکی نایەب خوداوەند بە پاک و پیرۆزی بۆ ئێمەی دروست کرد، پێشکەشی ئێمەی کرد. بەڵێ، خوداوەند تەنها لە ڕێگەی ئەو سروشتە کە دروستی کردووە خۆی نیشانی ئێمەدا کەوا لە ڕێگەی وشەکانی ئەوە دەخوێنینەوە کە خوداوەند چەند پاک و پیرۆزە و پیرۆزیەکەی زۆر زۆر بێ هاوتایە. بە ڕێک و پێکی خوداوەند هەمووی دروستی کرد و پێشکەشی ئێمەی کرد. دەبینین خوداوەند دەناسین کە ئەو خوداوەندە کێیە لە ژیانمان. کاتێک کە سەیری عیسا دەکەین و ئەو پەرتووکە پیرۆزەی خوداوەند سەیر دەکەین و نامەکەی عیسا دەخوێنینەوە لە وشەکانی لە خودا تێدەگەین لە ڕێگەی عیسای مەسیحی پیرۆز کە ئەو خودایە کێیە. پەرتووکی پیرۆز پێمان ڕادەگەیەنێت و دەفەرموێت ڕۆیشتن بۆ لای خودا وەک قادرمەیەک نییە، سەبر سەبر سەرکەویت و ئیتر بە هەوڵی خۆت و بە هەوڵی کارەکانی خۆت بگەیە لای خودا. خودا پەیژە نییە بگەین بە پەیژەیەک بە کاری چاکەکانمان بگەینە خودا. ئەو خودایە زۆر دوورە، بە کارەکانی خۆت ناتوانی قەت بگەیە خودا. ئەگەر خۆت بەراورد بکەی لەگەڵ خودای پاک و پیرۆز، ئەو خودایە زۆر پاک و پیرۆزە، زۆر زۆر گەورەیە، گەورەیەکەی بێ هاوتایە، واتە لە عەقڵ و تەسەوڕی مرۆڤ نییە خودا چەند گەورەیە. بۆیە خوداوەند دەڵێ بە کاری چاکە و بە هەوڵدان بە قادرمە سەبر سەبر بە پەیژە سەرکەوی و بگەیە لای خودا ناگەیە لای خودا. بۆیە تەنها عیسای مەسیح کە 2000 ساڵ پێش ئێستا هات بۆ جیهان لەگەڵمان ژیا و پێی نیشانداین کە خودا تەنها بە باوەڕهێنان بە عیسای مەسیحی پیرۆز هەموو مرۆڤێک نزیک دەکاتەوە لە خۆی. خودا لە عیسای مەسیحی پیرۆز هەموو مرۆڤێک نەجات دەکا و ڕزگار دەکات. بە لەخاچدانی عیسای مەسیح هەموو مرۆڤێک بێتاوان دەبێت. بۆیە خوداوەندیش ڕۆحی پاکی ڕژاندە ناو دڵی هەموو باوەڕدارێک. کەواتە تۆ ئێستا کە گوێ لە دەنگی منە، دڵت کراوە، مێشکت کراوە بۆ ئەو پەیامەی کە ئێستا لە منت گوێی لێ بوو، ئەمە ڕۆحی خودایە دڵ و مێشکت دەکاتەوە بۆ ئەوەی ئەو پەیامە وەربگری و پیرۆز بی بە پیرۆزیی خوداوەند. جا بۆیە لێرە حەز دەکەم پێتان ڕابگەیەنم ئێستا ئێمە گرنگە کە ئەوە بزانین ڕزگاری بۆ مرۆڤ بە کاری چاکە نییە، ڕزگاری بۆ مرۆڤ تەنها بە باوەڕهێنان بە عیسای مەسیحی پیرۆزە. خوای گەورە دەفەرمێتن تۆ لە عیسای مەسیحی پیرۆز خۆت دەناسی و خۆت دەدۆزیەوە. لەوانەیە هەموو ژیانت ناوی خۆت نابیت من عەبدی خودام، من کۆیلەی خودام. ئەمڕۆ مەسیحی پیرۆز دەفەرموێت لە وشەکانی وشەی پیرۆز دەفەرموێت تۆ کۆیلە نی و تۆ عەبد نی بەڵکو تۆ ڕۆڵەی خۆشەویستی خودایی، خودا خەڵقی کردووی، ڕاستە کاری چاکە دەکەی، دەستی فەقیر و هەژار دەگری، بەڵام خودا تەنها لە عیسای مەسیحی پیرۆز ڕێگەی نەجاتی، ڕێگەی ڕزگاری، ڕێگەی دڵنیایی بە هەموو مرۆڤێک بەخشی. بە لەخاچدانی عیسای مەسیح لەسەر ئەو خاچە پیرۆزە هەموو مرۆڤێک بێتاوان دەبێت. جا بۆیە ئەگەر تۆ کوردی، ئەگەر تۆ جوولەکەی، ئەگەر تۆ عارەبی، ئەگەر تۆ تورکی، ئەگەر تۆ ئینگلیزی، ئەگەر تۆ هەر قەومێکی، ئەمڕۆ مەسیح دەفەرموێت، وەرن بۆ لام ئەی ئەوانەی کەوا ماندوون، وەرن بۆ لام ئەی ئەوانەی کەوا بارتان گرانە، من ڕێگایەکی پاک و پیرۆزتان پێ دەبەخشم. مەسیح دەفەرموێت، ئاشتی خۆمتان دەدەمێ، بەڵام بەو شێوەیەی نا کە جیهان دەدانناتێ. ئاشتی من وەرگرن، پیرۆزی من وەرگرن، خۆشەویستی من وەرگرن، لە منەوە فێربن، کە من ئاشتیخوازم، من ئارامبەخشم. ئەمە وشەکانی مەسیحە بۆ بەڕێزت. بۆیە خوداوەند دەفەرموێت، ئیتر ئێوە لەمەولا نامۆ و بێگانە نین، ئەوانەی کە باوەڕتان بە عیسای مەسیحی پیرۆزە، بەڵکو ئێوە ڕۆڵە و هاوڵاتی و خوشک و برا پیرۆزەکانن لە عیسای مەسیحی پیرۆز، سەر بە بنەماڵەی خودان، دروست کراون لەسەر بیناغەی باوەڕداران و پێغەمبەران لە عیسای مەسیحی پیرۆز. ئەمە ئەوە بوو کە خوداوەند ئەو پەیامە پیرۆزە پێشکەشی کردین و خستیە ناو دڵ و دەروونی کۆمەڵەی باوەڕداران، ئێمەش وەکو کەنیسەی کوردی تا ئەمڕۆ لەسەری دەڕۆین و پابەندین. با خوداوەند هەموو لایە پیرۆز بکات و دەستی پیرۆزی خوداوەند بەسەر ژیانتەوە بێت. با خوداوەند هەموو ڕۆژانی ژیانت لەگەڵت ئاشتی خواز بێت، لەگەڵت خوداوەند میهرەبان بێت. با خوای پاک و پیرۆز هەموو ڕۆژانی ژیانت ئارامی و خۆشەویستی خۆیت پێ ببەخشێت. ئامین. با بەیەکەوە لەگەڵ یەکتری گوێ لە دوا سرود بگرین و دوا سرود بڵینەوە لەگەڵ یەکتری لەگەڵ برایانمان خوشکانمان لە کەنیسەی کوردی با بەیەکەوە سرود بخوێنینەوە لەگەڵ یەک. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. تو گەورە و پیرۆزی، تو خاوەنی سۆزی، تۆ باوکی ئاسمانی، هەر خۆ تەنها هێزی. تۆ گەورە و پیرۆزی، تۆ خاوەنی سۆزی، تۆ باوکی ئاسمانی، هەر خۆ تەنها هێزی. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. من زۆر شادومانم، دڵنیام لە ژیانم، چونکە ڕزگارم بوو لە گوناهەکانم. من زۆر شادومانم، دڵنیام لە ژیانم، چونکە ڕزگارم بوو لە گوناهەکانم. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. سپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆ، منت بە خۆت شاد کرد. کاتی درا لە دار لە پیناوی من بوو، ئەو کەسە دڵسۆزەش عیسا کوڕی خۆت بوو. کاتی درا لە دار لە پیناوی من بوو، ئەو کەسە دڵسۆزەش عیسا کوڕی خۆت بوو. ئەو کەسە دڵسۆزەش عیسا کوڕی خۆت بوو. سوپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆم، منت بە خۆت شاد کرد. سوپاس بۆ تۆ خوایە کە منت ڕزگار کرد، من هەڵبژاردەی تۆم، منت بە خۆت شاد کرد. سوپاس بۆ تۆ خوایە ئەی خوداوەندم تۆ گەورەی تۆ پیرۆزی. ئەی خوداوەندی پاک و پیرۆز تۆ گەورەی تۆ پیرۆزی. سوپاس بۆ تۆی خوداوەندی پیرۆزەی گەورەی گەورەیان، تۆ ئاشتی خوازی، تۆ خوداوەندی بەزەی، ناوت پیرۆزە، ناوت ئاشتی خوازە. ئەی مبارەک، ئەی مقدس، ئەی ئاشتی خواز، ناوت پیرۆزە. ئەی مەسیح تۆ نەمری، تۆ ئێستا چاوت لەسەرمانە، تۆ ئێستا ئاگات لێمانە. ئەی کڕیەلایسۆن، کڕیەلایسۆن، هەللویا بۆ ناوی بەرزی مەسیح قوربانی ناوت بم. ئەی مەسیح تۆ گەورەی، تۆ پیرۆزی، تۆ نەمری، تۆ ئاشتی خوازی. خوداوەندم بانگی ناوت دەکەم بۆ ئەوانەی گوێ لە دەنگیانم، گوێ لە دەنگی من دەگرن. ئەی خوداوەندم بەهانامان وەرە، ئەوەی فەقیرە، ئەوەی تۆ ناناسێ، ئەوەی خوداوەند پێویستی بە تۆیە، بانگی ناوت دەکەم. ئەی خوداوەندی پیرۆز دەستی فەقیر و هەژار بگری، دەستی ئەو کەسانە بگری، ئەی خوداوەند پێویستیان بە تۆیە. دەرگای ڕەحمەت، دەرگای بەرەکەتی ئاسمانی بۆ ئەوانە بکەیتەوە، ئەی خوداوەندم کە پێویستیان بە تۆیە، پێویستیان بە بەزەی تۆیە، پێویستیان بە ئاشتی و خۆشەویستی تۆیە. خوداوەندی منەی گەورەی گەورەیان، من سوپاست دەکەم بە هەموو دڵمەوە، بە هەموو گیانمەوە سوپاست دەکەم کە تۆ خودامی، کە تۆ نەمری و کە تۆ ڕێگەی ئازادیمی، ڕێگەی نەجاتیمی، ڕێگەی خۆشەویستیمی. ئەی خوداوەندی پیرۆز وەرە ناو دڵم، وەرە ناو دڵ و ژیانم، تۆ بمگۆڕە، پاکم بکە، پیرۆزم بکە بەو شێوەی کە تۆ دەتەوێ. خوداوەندی پیرۆز لێت دەپارێمەوە، بەهانایە و کەسانە بێ کە پێویستیان بە تۆیە، پێویستیان بە بەزەیی و یارمەتی تۆیە و پشتیوانی تۆیە. دەرگای ڕووناکیت، دەرگای پیرۆزیت بکەیەوە لەوانەی خوداوەند لە دەرگای تۆ دەدەنەی پیرۆزی. ئەی باوکی ئاسمانی ئەم نوێژەم لێ قبوڵ بکە، ئەم دوعایم لێ قبوڵ بکە، لە ژێر ناوی نەمر و پاک و پیرۆزی عیسای خۆشەویست، عیسای پیرۆز. خۆشمان دەوێی تۆ خۆشەویستی، ئاگات لێمان بێ بە ناوی مبارەک و پیرۆزت. ئامین، ئامین، ئامین. ئەی خدا وەندی خۆشەویست و پیرۆز. ئامین. قوربانی ناوە. قوربانی ناوت. ناوە عیسایە گەلێ پیرۆزی و پیرۆزیەکەت بەبێ هاوتایە. ناوی پیرۆزت هەردەم لە دڵمانە، لە ڕێگای تۆوە خوا گوێی لە دەنگمانە. ئامین ئامین و